ئەم فێر بوونەژ برینێ شیر ڤەبوونەژ ئەڤینێ پوچ بوون شاخێ زەیتونێ لە ڕۆژهەلاتە ناڤین فەلەک بە خەمل و خێلێ بە ئازارێ بئێلێ میهڤانێ وارێ مەیە لە ڕۆژهەلاتە ناڤین جەک و رەختێ وەڵاتە هەمی وار و فەلاتە ژیانە من دسۆژن لە ڕۆژهەلاتە ناڤین شەمال و موم ڤەممرین خاکە ئارام ڤەچرین دەستێ هاشتیێ برین لە ڕۆژهەلاتە ناڤین ژیانە من سەقەت بوو ژە هاشتیێ ڤەقەت بوو ئێ بێ کەسجی مڵەت بوو لە ڕۆژهەلاتە ناڤین هاڤەینێ هەمی ساڵە قەتا شیرێ هەڤالە نەمەیی کێف و شاهی لە ڕۆژهەلاتە ناڤین حێسرێ جاڤاڵە بتین لە غەریبیێ نوقوتین ژارە گورێ شەوڵتی ئەی ڕۆژهەلاتە ناڤین ئەی ڕۆژهەلاتە